قساکەین لەسەر ئەوەی کە ڕێکخراوێک هەیە تایبەتە بە نابینایان، ڕێکخراوەکە هەوڵی داوە یارمەتی ئەو کەسانە بکات کە نابینان خۆیان، ئاسانکاریان بۆ بکات، پاڵپشتی ئەو هێز و بەهرانە کات لە نابینایانا هەیە و هەروەها ئەمڕۆ داهێنەرێکی ئازیزیش لەلامان ئامادەیە کە بە داهێنانەکانی وای کردووە ژیان بۆ نابینایانی ئازیز ئاسانتر بکرێتەوە. جا بۆی کە لەسەر هەم چالاکی ڕێکخراوەکە کە ناوی ڕۆشنایی دڵە و هەم ئەوەی کە ئەو داهێنەرە گەنجە بەتوانایە زانیاری زیاتر وەربگرین کە چی داهێناوە، ئەڕۆینە لای میوانە ئازیزەکانی بەرنامەی ئەمڕۆمان هەریەک لە بەڕێزان دکتۆر عوسمان خەلیفە کە بەڕێزیان سەرۆکی ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ نابینایانن و هەروەها بەڕێز سەروەر عەزیز کە عزەت کە بەڕێزیشیان داهێنەری ئامێرە پێویستەکانن بۆ خزمەتی نابینایان. زۆر زۆر بەخێر بێن سەرچاو. دکتۆر عوسمان با هەر سەرەتا بێینە لای بەڕێزت و ئەوەی کە بەڕێزتان لە ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ نابینایان چۆن یارمەتی نابینایانتان داوە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان، ئێمە بەڕاستی سوپاستان ئەکەین بۆ ئەم دیدارە، بۆ ئەم بەسەرکردنەوەیە کە هەمیشە کەناڵە ڕەنگاو ڕەنگەکەی کورسات ئەم جۆرە بابەتانەی پشتگوێ نەخستووە و بەردەوام کاری لەسەر خاوەن پێداویستیەکان کردووە، ئەمە جێی شانازیە بۆ ئێمەی خاوەن پێداویستیەکان و بەتایبەتی نابینایان. نابینان ئەگەر لە سەردەمی زووە باسی کەین وەکو کاک ئەحمەی شێخ، نابینا هەمیشە جیاواز بووە لە ناو خاوەن پێداویستی و کەمئەندامانا بەوەی کە شێوازێک لە ڕێز و شێوازێک لە موعجیزە ئاسا لە ناو نابینا بینراوە بەوەی کە کاک ئەحمەدی شێخیش هەر لە سەرەتاوە ئەم نابینانەی هەمووی لە حوجرەیەکا کۆ کردۆتەوە و قوتابخانەی بۆ داناون مەدرەسەی بۆ داناون بەوەی کە هەڵگری پەیامی خوا بن بەوەی کە قورئانی پیرۆزیان لەبەر کردووە لە مەولود و پرسە و ئەو بابەتانەی کە بۆنە و مناسەبەی مێژووی ئەم شارە بوون وەکو شاری سلێمانی بە تایبەتی نابینایان بۆ ئەوەی خاوەنی پیشە بن و لەسەر پێی خۆیان ڕاوەستن هەمیشە کاک ئەحمەدی شێخ خوای لێ ڕازی بێ هەوڵی داوە کە نابینا وەکو سواڵکەرێک دەرنەکەوێ بەڵکو وەکو کەسایەتیەک وەکو خاوەن پیشەیەک دەرکەوێ و هەمیشە خەڵکی کە لەسەر شەقام و شوێنە گشتیەکانە نابینایەک ئەبینن زۆر جار بەوەی کە نابیناکە بە دەنگ یاخود بە تەوقەیەک یاخود بە ڕۆیشتنێک بە تەنیشتا کەسەکەی ناسیبێتەوە، هەمیشە خەڵکی سەرسام بوون بەو موعجیزەی کە لە ناو نابینا بینراوە. ئەمڕۆش خۆشبەختانە کە بواری خوێندن بۆ نابینا ڕەخساوە، ئەمە هۆکارێکی سەرەکی بووە بۆ ئەوەی کە نابینا ئەمڕۆ لە بواری خوێندنا ئەسپی خۆی تاو با و گرنگی بە ژیان با و ئەرک نەبێ بەسەر خێزان و کۆمەڵگا و خزمەتی کۆمەڵگا بکا و بتوانێ جێدەستی خۆی دیاری کا و خوێندن ئەمڕۆ کە بوارێکی باشی ڕەخسانووە کە نابینایان خاوەنی پیشە بن و زانکۆ تەواوەکەن و دواتر سوپاس بۆ خوا کە ماستەر و دکتۆرا یەنن ئەمە جێی شانازییە بۆ نابینایان و بەتایبەتی لە شاری سلێمانیە کە گرنگی بەم بابەتانە ئەدرێ بۆ نابینایان و ژیانی نابینایان بە ئاڕاستەیەکی باش ئەڕوا و ئێمەش وەکو ڕێکخراوەکان هەمیشە هەوڵمان ناوە کە گرنگی بە خاوەن پێداویستیەکان و بەتایبەتی بە ژیانی نابینایان بەن و کارئاسانیان بۆ کەین و هەمیشە لەسەر ئەو وتەیە ئیش بکەین بەتایبەتی ڕێکخراوی ڕۆشنایی دڵ کە جیاواز بین لە ڕێکخراوەکانی تر وتەیەک هەیە زۆر جوانە ئەڵێ یا نوور بە یا دوور بە نە بێ ڕوو بە نە دوو ڕوو بە ڕوو بە ڕوو بە بەڕاستی ئەگەر وەکو تەقلیدێک ئێمە وەکو ڕێکخراوێک دروست بینایە ئەوە تەنها وەکو ڕێکخراوەکانی کە لەوانەیە لە چەند بوارێکی کەمی هاوکاری خێرخوازیە کارمان کردایە بەڵام ئێمە لە بواری داهێنان لە بواری ڕۆشنبیری لە بواری کۆڕ و سیمینار و هەموو ئەو شتانەی تەنانەت لە بواری وەرزشی هەر هەموو بوارەکانمان گرنگی پێ داوە سوپاس بۆ خوا کە توانیومانە لە ڕێی ئەندامێکمانەوە کە کاکە سەروەرە شانازی پێوە بکەین کە چەندین داهێنان بکەین و بەردەوامیش بین لەسەر داهێنانەکانمان و لە داهاتوویەکی نزیکا داهێنانی باشتر ئەخەینە خزمەتی نابینایان. بەڵێ دەستان خۆش بێت کاک سەروەر سڵاوت لێبێت بەخێر بێیت. داهێنانەکانی بەڕێزت چەند ساڵێکە تۆ خەریکی کاری داهێنانی بە تایبەت بۆ خاوەن پێداویستی تایبەت و کە سوود لە پێداویستیەکانی تۆ سوود لە ڕۆبۆتەکانی تۆ ئەبینن، بەڵام پێم خۆشە بۆ کەسانێک کە ڕەنگە ئاشنایەتیان لەگەڵ کارەکانی تۆ نەبێت خۆت بناسێنیت و ئاماژە بە کارەکانت بکەیت و دەستپێکی کارەکانت چۆن بوو؟ سەرەتا بە ناوی خوای گەورە دەست خۆشی بەرنامەکەتان لێ یەکەم. خۆم بە خۆشحاڵ ئەزانم کە لەگەڵ ئێوەی بەڕێز ئەمڕۆ بەشدار بووم لەم بەرنامە جوانە. من سەروەر عیزەت لە ساڵی 2017 پەیوەندیم بە مامۆستا عوسمانەوە کرد. سەرەتا یەکتر ناسینەوەکەمان زۆر سەرتایەکی ئەتوانم بڵێم سەرنجڕاکێش بوو. یەکەم جار بوو من ئەم پیاوە بەڕێزە بناسم، وتم پێویستم بۆیە لاپتۆپێکم هەبێ، لاپتۆپەکەی خۆم قەدەری خوا شکا بوو ئەو کاتە، وتم هەندێک ئیش هەیە بتوانم بۆتان بکەم. لاپتۆپێ لەسەر مێزەکە دانرابوو، ئیتر زەلامێکی نەدیو نەناس وتی بڕۆ لاپتۆپێ لەسەر مێزەکەی بیبە و ئیشەکانت بکە. ئا لەوێ ئیتر من بڕیارم ما، وتم ئەم زەلامە لەسەر ئەساسی سیقە کار لەگەڵ من ئەکا، بۆیە لەسەر ئەساسی سیقە بڕیارم ما لەگەڵیا ئەو خزمەتکردنەی کە هەیە. بەیەکەوە دەست بەینە ئەم بارە قورسە و سوپاس بۆ خوا هەتا ئێستا کۆمەڵە ئامێری زۆر باشمان بەرهەم هێناوە لەوانە گۆچانی زیرەک بۆ نابینا کە دواترینە سەر بابەتەکان بە تەواوی کاتژمێری زیرەک کە سێ version یمان لێ دروست کرد version ی چوارەمیش ئەوە بەڕێوەیە ئەوان کاتژمێرێکی زۆر پێشکەوتووە و بۆ دەست ئەبێت واتە لە دەست ئەکرێ و قیبلە نما بۆ نابینا کە بتوانێ ئاڕاستەکانیان بۆ دیاری کا و هەروەها مامۆستای بڕایل کە لە توانای هەیە منداڵانی نابینا فێری خوێنەواری بکات تەنها لە ماڵەوە واتە فێری خوێندنەوەی بڕایلیان کا کە نووسینێکە ئەلفوبێیەکە تایبەتە بە نابینایان بارزە واتە بە پەنجە هەستی پێ ئەکرێ لە شەش خاڵ پێی یەت ئەم ئامێرە لە توانای هەیە فێریان کا کە چۆن فێری خوێنەواری ببن و هەتا ئیمتیحانیشیان ئەکات ئینجا قۆناغ بە قۆناغ سەرەکەوێ بۆ سەرەوە و دواتر لە application ەکە یاخود لەو بەرنامەی کە دانراوە لە ناو ڕۆبۆتەکەیا شەهادەیەکیان هەیاتێ کە ئیتر ئەم ئامێرە کە هی ئەم کەسەیە تەواو تۆ دڵنیای لەوەی کە ئەم کەسە خوێندنی تەواو کردووە بۆیە شەهادەکەی وەرگرتووە لە ناو ڕۆبۆتەکەیا. وەیکی تریش لەو ئامێرانەی کە دروستمان کرد ئامێرێک بوو تایبەتە بە نابیستان کە بە خۆشحاڵیەوە ئەم ڕێکخراوە تەنها کاری ئەوە نییە کار بۆ نابینا بکا بەڵکو کاریش بۆ نابیستان و حەتا بۆ هەر بوارێکی تر بێ کە توانایان هەبێ کاری بۆ ئەکەن. ئەویش ئامێرێکە کە دەستکێشێکی زیرەکە تایبەت بە نابیستان لە توانایا هەیە ئەو ئاماژانەی کە ئەنجامی ئەیەن بیگۆڕێ بۆ قسەکردن و بەرامبەرەکەی بتوانێ لێی تێبگات. باشە دەستکێشەکە لە لای ڕەوەندە ئەگەر خۆی کاک سەروەر زیاتر بۆمان ڕوون بکاتەوە هەر بۆ نمونە ئەم دەستکێشە چۆن یارمەتی نابیستان ئەدات کاک سەروەر؟ بەڵێ ئەم دەستکێشە شێوازی بەکارهێنانەکەی زۆر ئاسانە بە جۆرێک تەنها ئەوەندەی وێت لە دەستی بکەیت. ئێستا من ئەم دەستکێشە وا دیزاین کراوە کە لەگەڵ دەستی ڕاستما بگونجێت چونکە من خۆم ڕاستەم دوای داگیرساندنی دەستکێشەکە. ئەمە وەکە بینی من ئاماژەکانەکەم. وەکە بینین کاتێک کە ئاماژەکان ئەکەین ئەو لەگەڵ ئاماژەکانی دەستی منە کاتێک کە دەست ئەجوڵێنم ئەو ئەجوڵێ و ئەوەی کە گرینگە ئێمە لێرە دوو سەوتمان بەکارهێناوە سەوتی خانمێک و سەوتی پیاوێک. ئەمە ئێستا ئەمەیان سەوتی ئافرەتێکە هەر هەمان ئەو شتە ئەکەینەوە کە ئەمانەوێت. وەکە بین ئەو شتانی کە زەرور و پێویستین ئەو شتانی کە زەرور و پێویستین ئەم تایە save کراوە. بەڵێ. وەک ئەبینین ئەم ئامرازەکان ئەو ئامرازانەی کە هەبێت بەڕاستی نابیستان ڕەنگە خۆیان زیاتر سوودی لێ وەرگرن هەرچەند کە من خۆم بەکارهێنەری دروستکەری ئامێرەکە بووم بەڵام هەندێک جار ئاماژەکانم بیر ئەچێتەوە کە چی بوون بەڵام نابیستەکان خۆیان چکە بە درێژای ژیانیان ئەو ئاماژەیان بەکارهێناوە زۆر باشی بیریانەوە ئەزانن چییە ئاماژەکان. feedback ی شتەکانت چی بووە ئامێرەکانت چی بووە کاک سەروەر لەلایەن خاوەن پێداویستی تایبەتەوە کە بەکاریان هێنابێت؟ بەڵێ. ئامێرەکان ئەتوانین بڵێین بە ڕێژەیەکی گشتی 80% بۆ نەوەی ئامانجەکەیانە پێکن ئەو 10% یاخود ئەو 20% ئەگەڕێتەوە بۆی کە ئێمە خزمەتگوزاری تەواومان لە بەرەسان نییە بۆ ئەم ئامێرانە بە نمونە من خۆم و چەند کەسێکی کەمین کاری تیا ئەکەین بە توانم بڵێم 70% ئیشەکانی شەکەویتە ئەستۆی خۆم و هەندێک کێشەی تریشمان هەیە لەوانە ئەو ئامرازانەی کە پێویستمان هەندێکی لە دەرەوە یەت بۆمان تا ئەگاتەوە لای ئێمە کاتی ئەوێ تێچووی ئەوێ هەندێک جار ناگا هەندێک جار ئەفەوتێت ئەمانە وا ئەکات بەشێک لە ئامانجەکەمان لە دەست بەین و وەکو ئەزانین ئەم ئامرازانە یاخود ئەم ئامێرانە زیاتر لەلایەن خێرخوازانەوە کاری بۆ ئەکرێت و بەڕاستی خێرخوازەکانیش توانایان مەحدودە و ناتوانن هەندێک پێویستیە دابینی کەن بە نمونە لە ماوەکانی پێشوو لەگەڵ مامۆستا عوسمان قسەم لەسەرەوە کرد کە ئامێرێک دروست کەین نابینا بتوانێت بەرامبەرەکەی بناسێتەوە بەڵام ئەمە تێچوەکەی چکە زۆر بوو تەئجیلمان کردو بۆ کاتێکی تر و بەڵام هەر بەردەوام یانی فکرەکە هەر ماوە. ئەمە بۆ نمونە لە چ ڕێگەیەکەوە ئەکرێ کاک سەروەر؟ لە ڕێگەی کامێراوە سیستەمێک هەیە پێی وترێ Open CV یاخود Open Computer Vision Vision واتە بینینی کۆمپیوتەر، لە ڕێگەی بینینی کۆمپیوتەرەوە ئێمە ئەتوانین بینینی کۆمپیوتەری کراوە، تەبعەن ئەم ناوەکەی لەوە هاتووە کە ئێمە ئەتوانین لە ڕێگەی کۆمپیوتەرێکەوە یاخود لە ڕێگەی سیستەمێکەوە ئەو وێنانەی کە لە کامێرەکە وەرگیرێ بیهێنین detect ی بکەین. بزانین ئایا ئەو وێنەی کە ئێستا من کە سەیری تۆکەم ئەو وێنەی تۆ لە وێنەیە چێ کە من save م کردوە پێشتر تاوان پێشتر ئەبێ وەک چۆن من کاتێک کەسێک بینم ئەبێ تەعاروفی لەگەڵ کەم ئەم ئامێرەش ئەبێت تۆی پێ بناسێنم بڵێم من فڵانە لە کوردساتە کەسێکی سەرکەوتوو ئاوا کۆمەڵە مەعلوماتێکی تۆی ئێمێ دواتر ئەم ئامێر لە هەر شوێنێک تۆ بینێ ئەتناسێتەوە و بە منی ڕائەگەیەنێ فڵانە کەسی بینیوە. واتە بانکێکی زانیاری ئەبێ هەبێت. بەڵێ بانکێکی زانیاری یاخود database ێکی ئەبێ هەبێ جا ئیتر database ەکە online بێ یان offline ئەو کێشەی نییە گرنگ ئەوەی داتاکانی لەبەرچاو بێ بەڵام بەداخەوە بۆی تێچۆکەی و ئەو کاتە تەئجیلمان کرد بەڵام هەر ماوە فکرەکە و ئیشاڵا هەر بەردەوام بین لەسەری. بەڵێ کاک سەروەر ئەمەی کە ئێستا ئەیبینینە سەر شاشەکە ئەمە داهێنا چەند داهێنانێکی بەڕێزتە بەڵێ. ئەمەی پێشتر بینیمان ئەگەر بەڕێزت زیاتر ئاماژەی پێ بەیت بوونی دووکەڵ لە ماڵە ئەبێتە ئەوەی بڵێین کردنەوەی پەنجەرەی ماڵەکە ئەگەر خۆت زیاتر ئاماژە بە ئەو داهێنانە بەیت. بەڵێ بوونی دووکەڵ لە ماڵە شتێکی توانین بڵێین مەترسیدارە لە هەندێک حاڵەتا بە تایبەت لەو ماڵانەی کە گڵۆپی هالۆجینیان تیایە یاخود ئەو گڵۆپانەی کە ئێمە لە ماوەکانی پێشتر دەیەکانی پێشتر بەکارمان هێنا ئێستاش هەر لە هەندێک ماڵا ماوە ئەم گڵۆپە لەسەر ئەساسێک کارەکات کە تەلێکی تەنگستنی تیایە ئەم تەلە گەرمە بێت گەرم بوونی ئەم تەلە وەکو heater ێک وایە تۆ کاتێک کە لە ماڵەکەیا دووکەڵێکی خنکێنەر هەبێ یاخود PLG لە کاتی داگیرسانی ئەم گڵۆپە ئەکرێ ئەم ماڵە تەقینەوەیەک تیایە ڕووبات بۆ چونکە کۆمەڵێک غاز پەنگی خواردوتەوە و تۆ ئاگرێکی بۆ ئەکەیتەوە فلەبەر ئەوە بڕیارمە ئەو ئامێرە دروست کەم یاخود ئەو پەنجەرە زیرەکە دروست بکەم کە لە توانایا هەیە لە کاتی هەبوونی غازا خۆی پەنجەرەکە ئەکاتەوە و دواتر دای ئەخاتەوە کە ئەمە ئەتوانم بڵێم نەک هەر بۆ نابینا و نابیست بۆ هەموو کەسێک ئیسفادەی هەیە ئەتوانن ئیسفادەی لێ بکەن بۆی کە ژیانیان لە مەترسی دوور کەوێتەوە. جا ماشەڵڵا داهێنانەکانت ئەوەنە زۆرە هەر بۆیە ئێمەش حەز ئەکەین لە مەجالی بەرنامەکەمانە زیاتر زانیاری وەربگرین لەسەر ئەوەی کە ئەمان چۆن ئەتوانن ئاسانکاری بکەن بەڵام با لە ئێستا پرسیارێک لە دکتۆر عوسمان بکەین لەبەرئەوەی کە کاک سەروەر ئاماژەی بۆ ئەوە کرد کە بۆ نمونە داهێنانەکانی بەڕێزیان تەنیا نابینایان ناگرێتەوە بۆ نابیستانیش ئەبێت هەروەکو ئەو دەستکێشە ئێوە لە ڕێکخراوەکەتان چۆن بۆ خاوەن پێداویستی تایبەت بە گشتی خزمەتتان کردووە دکتۆر عوسمان لە پاڵ خزمەتتان بۆ نابینایان چ خولێک بۆ نمونە بۆ ئەوانەکەنەوە چۆن پاڵپشتیانەکەن؟ زۆر سوپاس بۆ ئەو پرسیارە. تەبعەن ئێمە کە وەکو ڕێکخراو ڕێکخراوەکەمان دروست کرد ئامانجمان ئەوە بوو کە جیاواز دەرکەوین و و جیاکار نەبین یانی بەوەی کە بتوانین خزمەتی گشتی بکەین یانی تەنانەت کەسێکیش کە خاوەن پێداویستی نەبێ لەوانەیە کەسێک هاوسەرەکەی لە دەست دابێ ئێمە هاوکار بین بۆ مناڵەکەشی یانی زۆر جار لەم بوارانەشا کارمان کردووە و بۆ ئەوەی زیاتریش تەنها کە ناوی ڕێکخراوەکە ڕۆشنایی دڵ بۆ خزمەت و خزمەتێکی گشتی بێ یانی ناوی نابینای پێوە نییە کە مەبەستمان بووە بە گشتی خزمەت بکەین و کارەکتەرێکی خێر بین و لە شانۆی ئەم ژیانە ڕۆڵێک ببینین کە ڕۆڵەکە بۆ خزمەتی گشتی بێ و بۆ نابیستان بە تایبەتی ڕێکخراوی ئاماژە خاتوو بەهار کە هەموومان ئەو خانمە ئەو خاتوونە بەڕێزە ناسین بەوەی کە دڵسۆزانە و خۆنەویستانە و خۆبەخشانە هەمیشە کاری کردووە لە خزمەتی نابیستانە مەگەر ئێمە بزانین لە نزیکەوە کە ئەو خانمە چەنە ڕۆڵ ئەبینێ کە لە ناو دادگاکانە لە زۆر لە خەستەخانەکانە لە کێشە کۆمەڵایەتیەکانە کەس نییە وەرگێڕ یانی کەمن ئەوانەی کە وەرگێڕن بۆ نابیستان کە ئەو خاتوونە زۆر جار لەوانەیە لە دووی شەوە پەیوەندی پێوە بکرێت بۆ ئەوەی وەرگێڕانی نابیستێک بۆ بەرامبەرەکەی وەرگێڕانی بۆ بکات چون خۆتان ئەزانن ئێمە هەموومان ناتوانین ئەو وەرگێڕانە بکەین بۆیە یانی ئێمە هەمیشە هەوڵمان ناوە لەم خاتوونەوە نزیک بین و لە ڕێکخراوی ئاماژەوە نزیک بین و پێکەوە هەمیشە بەرنامەمان هەبێ و پێکەوە کار بکەین تەنانەت ئێمە هەشتی چوارمان هەیە هەشتی چوار ڕۆژێک بۆ هاوسەرگیری لەو ڕۆژە ئێمە هەموو ئەو کوڕ و گەنج کوڕ و کچە گەنجانەی کە هاوسەرگیریان کردووە لە لەو ساڵە لە شار و شارۆچکەکان هەموویان کۆکەینەوە لە نابیستان لە نابینایان و هەموویان ئاهەنگێکیان بۆ سازەکەین لەناو ئەو ئاهەنگە جارێکی تر نابیستان و نابینایان پێکەوە تێکەڵییەک دروست دەکەینەوە و دیاری تایبەتیان پێین و پێداویستیەکانیان دابین دەکەین لە ڕێی خێرخوازەوە تەمەن هەموو ئەم شتانە ئەکرێ و دواتر 22 دوومان هەیە کە ڕۆژێک بۆ کتێبی دەنگی یانی بەڕاستی ئاشتبوونەوە لەگەل کتێب، کاتێک کە کتێب مامۆستایەکی بێدەنگە بۆ مرۆڤەکان، ئێمە جارێکی تر بە دەنگ ئەیخەینەوە خزمەت بۆ مرۆڤایەتی، نەک نابینا گوێ گوێ بیستی کتێبە دەنگیکانەوێ، بەڵکو کەسانی کەش لە ناو سەیارەکانە بە دەم ڕێگاوە ئەتوانن لە ڕێی فلاشێکەوە، لە ڕێی memory یەکەوە بتوانن گوێ بیستی ئەو کتێبانە بن کە سوودێکی باشی هەیە لەو ڕێگای ئەوەندەی کە مرۆڤ جاری وا چەند کاتژمێرێک لانێ بە ڕێگاوە بێت توانێت گوێ لە چەند کتێبێکی باش بگرێ وەکو دەنگ و هەمیشە ئێمە هەوڵمان ناوە کە ڕۆژ و مناسبەکان گرنگی تایبەتیان پێ بین و هەشتی هەشت تامەن شەڕی عێراق و ئێران کە بە ملیۆن ئینسان تیا چوو تیا ون بوو. ئێمە نامان نا ڕۆژێک بۆ ئاشتی و ڕۆژێک بۆ بەخشینی مەدالیای ئاڵتونی، گرنگیدان بە بواری خوێندن وەکو باسمان کرد و ساڵانە کە ئێمە کۆنمرەی ئەو نابینایی کە بەرزترینە مەدالیای ئاڵتونی پێ بەخشین لەو ڕۆژە و مناسەبە و مەراسیمێکی گەورەیان بۆ کەین و نابیستانیش کە ئەوسا تا قۆناغی نوێی بنەڕەتیان ئەخوێن ئێستا خۆشبەختانە کە ئامادەیی و پەیمانگا تێ ئەپەڕێن و بەرەو زانکۆ ئەچن ئەمە تەنها لە ئاستی عێراقە بە ڕاستی لە شاری سلێمانیا گرنگی بۆ شێوازە پێوە دراوە پێ دراوە دواتر گواستراوەتەوە بۆ هەولێر و ئیشاڵا هەموو عێراق ئەگرێتەوە کە نابیستانیش بەردەوام بن وەکو نابینایان چۆن دکتۆرا ئەیەن و ئەبن بە پرۆفیسۆر نابیستانیش بتوانن بەردەوام بن لەسەر خوێندن خۆتان ئەزانن خوێندن باشترین ئامانجە بۆ داهاتووی هەر مرۆڤێک کە خزمەتکاری کۆمەڵگا بێ و خزمەتی میللەتەکە و نەتەوەکەی خۆی بکا و ئێمە هەمیشە هەوڵمان ناوە بۆنە و منەسەبەکان یانی سەر لە ماوەی داهاتووە ڕۆژێک بۆ خێرخوازی CDO کە ڕۆژێکیان هەیە لەو ڕۆژە بەشدار بین و لە هەموو پێشانگاکانە ئێمە دەست ڕەنگینی بۆ خانمان خاتوونە نابیناکان کۆ ئەکەینەوە فێری ئیشی دەستیان ئەکەین هەر لە لایەن خاتوونی نابینا خۆیەوە زۆر جار کە فێریان ئەکا کە پشتوێن و تەزبیح و ملوانکە و چەفتە و هەموو ئەو شتانەی کە پێویستن بە دەست دروستی ئەکەن و جارێکی تر لە پێشانگاکانە ئێمە بڵێین بەشدارە بین بۆ فرۆشتنەوەی یان لە ڕووی داهاتیشەوە سوودێک بە خانمی نابینا بگەیەنێ و پانزەی دە ڕۆژێک بۆ گۆچانی سپی کە ڕۆژێکی جیهانییە ئێمە لەو ڕۆژە بە هەمان شێوە مەراسیم ئەکەین و سێی دوانزە ڕۆژی جیهانی کەمئەندامان، چواری یەک ڕۆژێک بۆ بڕایل، نووسینی زبر کە تایبەتە بە نابینایان و هەشتی مارس کە ئێمە وەکو خانمی نابینا کۆیان ئەکەینەوە و گرنگی بۆ ڕۆژ و مناسەبانە ئەیەین. بۆیە ئێمە هەمیشە هەوڵمان ناوە لە بۆنە مناسەبەکانا خۆ دەرخەرێکی باش بین و بتوانین بچینە ناو هەموو ماڵەکانەوە لە ڕێی کەناڵە ڕاگەیاندنەکانەوە کە ئێمە سوپاسیان ئەکەین. یانی ئێمە کە مناسەبەیەکین بەڕاستی زیاتر لە 20 کەناڵی ڕاگەیاندن کە لە لامانە بن و شتەکانی ئێمە پەخشەکەن باوەڕیان بە ئیشەکانی ئێمە هەیە بۆیە بۆ شێوازە چڕ و پڕە یەن پەخشی ئیشەکانی ئێمە ئەکەن کە ئەمەش وای کردووە کە خەڵکی ئاشنا بن بە کارەکانی ئێمە و بتوان لەو ڕێگەیەوە ئەو پەیامەی هەمانە بیگەیەنین کاتێک کە بەڕاستی کەسێکی نابینا بیر لە بواری هاوسەرگیری ئەکاتەوە یەکێ لە کێشەکانی خاوەن پێداویستەکان بە تایبەتی نابینایان زۆر کەس لە بڵێین چواردەوری مداخلە لە ژیانی ئەو کەسە ئەکەن، کوڕ و کچێک ئەگەر نابینان ئەگەر جیاوازن بەوەی کە کەسێکیان نابینا کەسێکیان ئاساییە یانی زۆر جار مداخلە ئەکرێ لە سەر ئەو بابەتە و نایەڵن ئەو پرۆسەیە کێشەی بۆ دروست دەکەن بۆیە ئێمە بڕیارمان ناوە کە لە داوامان لە پەرلەمان کردووە کە ئەو ڕۆژەمان بۆ بناسێنێ وەکو ڕۆژێکی گشتی خۆشتان وا هەیە لەم کاتانە ئەگەر بەربەست دروست بکەن لەبەردەم ئەم هاوسەرگیریانە قسەیەکی خێر بکەن ئەوەی کە تاکو ئێستا بۆ نمونە بووە هاوسەرگیریەک ئێوە واتان کردبێت ڕێکخرابێت ئەگەر بەربەستی هەبووبێ لەم جۆرە؟ ئێستا بۆ نمونە مەسەلەن کوڕێکی نابینا کچێکی چاوساغ ڕێکەوتبن کە پێکەوە هاوسەرگیری بکەن و ئێمە لە سەنتەری ڕۆشنایی کە هاوکات من بەڕێوبەری سەنتەری ڕۆشناییم لە بەختیاری وەکو بڵێین کاروباری کۆمەڵایەتی ئێمە زۆر جار ئەو کوڕ و کچانە بە یەک ئەگەیەنین و لە یەک پێکەوە قسە ئەکەن و تێگەیشتنێک و ئاسانکارییەکیان بۆ ئەکەین و دواتر لە ڕووی دابینکردنی ئاڵتوون و بابەتی پێویستەکانی ژیانیانەوە لە ڕێی خێرخوازە ئەو ئەو کارئاسانیان بۆ ئەکەین بەڵام کە چینە ناو بابەتە کۆمەڵایەتیەکەوە مەسەلەن مامی، خاڵی، پووری، دراوسێکەی، هاوڕێکەی هەمووی ئەڵێن مەسەلەن تۆ کەسێکی ئاسایی بۆ شوو ناکەی بە کەسێک کە وەکو خۆت بێ ئەوە نابینایە مەسەلەن ئیشی پێ ناکرێ یانی کۆمەڵێ ساردبوونەوە لە دڵی بەرامبەرەکەی هەر دروست دەکا کە ئەو پێویست دەکا هاوکار بێ بۆ ئاسانکاری ئەو پرۆسەیە نەک دژ بێ لێرا بەداخەوە ئێمە کاتێ چینە ناو پرۆسەکانەوە یانی ڕۆژێک چینە ناو پرۆسەیەکەوە کچێک بۆ ئەوەی شوو بکا بە کوڕێک مامۆستایەکی ئاینی قسەیە کرد قسەی جوانی کرد منیش وتم ئەگەر بکرێ منیش دوو خولەک قسە بکەم بۆ ئەوەی بیگەیەنین کە پەیامەکە چییە بۆ ئەوەی کە خاوەن پێداویستی و نابینا بۆ پرۆسەی هاوسەرگیری کاتی باسی نابینام کرد و نابینا بلیمەتەکانم کرد بەڕاستی مامۆستا ئاینەکە وتی داوای لێبوردنەکەم ئەبوایە ئەوەی منیش قسەم کرد تۆ قسە بکردایە لەبەرئەوەی ئەم بابەتە پەیوەندی بە ژیانی ئێوە هەیە ئەونەی ئێوە خۆتان بۆ ژیانی خۆتان ئەتوانن تێگەیشتن بۆ چواردەور دروست کەن لەوانەیە ئێمە بۆ شێوازە نەبین بۆیە ئێمە داواشمان کردووە کە هەشتی چوار لە پەرلەمان بناسرێ یانی سەرەتا یەکەم هەینی ئەو مانگی چوارە هەموو وتاربێژەکانی هەرێمی کوردستان بەڕاستی ئەوە وەک بڵندگۆیەکی پیرۆزە یانی لەو ڕێگەیەوە ئەتوانین هەموو وتاربێژەکان یانی باسی پرۆسەی هاوسەرگیری کەن بۆ خاوەن پێداویستیەکان کە ئەمە جگە لەوەی لە ڕووی ئاینییەوە بڵێین پاداشتێکی تیایە کە کەسێک لە خاوەن پێداویستی هاوسەرگیرەکە، لە ڕووە کۆمەڵایەتیەکەشەوە ئێمە شێوازێک دروست کەین کە کەسێک کە. لە ناخی دڵیەوە، لە بینینی دڵیەوە کە نابینایە، کەسێک ئەخاتە دڵیەوە هەڵیەبژێرێ بۆ هاوسەری داهاتووی، زۆر جیاوازە لەو دوو چاوەی کە بە بینین ڕوخسار و شێوازێکی جوان هەڵئەبژێرێت و دواتر پەشیمان ئەبێتەوە و دادگاکانیش ئەبینین کە تەنها ئەو پرۆسە هاوسەرگیرانەی لەسەر شێواز و ڕوخساری جوان هەڵبژێراون دوای تێربوون لە چێژێک دواتر بینیومانە لە دادگاکانە کە چەند هەڵوەشانەوەی خێزان ڕێژەکەی بەرز بووەتەوە چونکە ئێمە ئەگەر لەسەر بناغەی خۆشەویستی هاوسەرگیری دابمەزرێنین ئەوە خۆشەویستی لە دوای پرۆسەی هاوسەرگیریەوە ئەبێ پیرۆزی هەبێ و گەورەیی هەبێ و بەردەوام بێ وەکو ئەڵقەیەک کە لە پەنجەی ئەکەی چۆن بەردەوام ئەو ئەڵقەیە وەکو ئەلکترۆنێک بە چواردەوری خۆی ئاخولێتەوە ئەبێ ئاوا ئەو ژیانە بەردەوام بێ نەک بۆ بڵێن چێژێک بێ لە ڕوخسار و شێوازی جوان. کاک دکتۆر ئەبێ واز لەم دوودانە چاوە ڕەواڵەتە بهێنین بەوەی کە هەم با بڵێین ئێستا لە پرۆسەی هاوسەرگیری بێت یان هەر پرۆسێکی تر بێت بڕیارەکان لەسەر چاوی دڵ بێت زۆر زۆر جەنابت جوان باست کرد بڕۆینە لای کاک سەروەر. بەڵێ کاک سەروەر باسێک لە ئامێرەکانی تر گۆچانێکت هێنا و چەند ئامێرێکی تر هێناوە ئەگەر باسێک لە ئامێرەکانی تر و ڕۆبۆتەکانی تر بکەیت کە بەڕێزت داهێنانت تیا کردووە و دروستی کردووە. بەڵێ ئەگەر بە کورتی باسی ئامێرەکان بکەین بەڵێ یەکێک لەو ئامێرانەی کە زۆر توانم بڵێم بەدەر لە نابینایان کەسانی یاسایش بەلایان و سەرنج ڕاکێشە گۆچانی زیرەکە بۆ نابینایان ئەم گۆچانە کۆمەڵە تایبەتمەندی هەیە لەوانە ئەتواندرێت لەگەڵ قەبارەی کەسەکە یاخود لەگەڵ بەرزی باڵای کەسەکە بگونجێندرێ بەپێی کورت و درێژکردنەوەی و تایبەتمەندیەکی تری ئەوەیە کە ئەتواندرێ بارگاوی بکرێتەوە کە ئەمانە شتانێکی سەرەکین پێویستە لە هەموو ئامێرەکە هەبێت و لە کاتی هەبوونی هەر بەربەستێکا ئاگدار دەکاتەوە. تەبعەن ئەمە من لێرە بەم جۆرە تێستەکەم. باشە کەواتە بەربەستەکە هەتا نزیکتر بێتەوە ئەو. هەتا نزیکتر بێتەوە ئەو ئاماژەکەی خێراتر ئەنجامەیات. وەیکی تر لە تابندیەکانی ئەوەیە کاتێک کە نابینا بە ڕێگەیەک ئاڕوات ڕەنگە بەهۆی مەشغەڵەتێکەوە یان قسەکردن لەگەڵ کەسێکەوە ئاڕاستەکەی خۆی لێ تێک بچێت چونکە ئەگەر لەسەر ئاڕاستەکەی خۆی بڕوات زیرەکە و ئەتوانێت بۆ ڕێگای خۆی بڕۆ حەتا بچێ بۆ دەرەوە بێتەوە ماڵەوە بەڵام ئەگەر بە هۆکارێ لە هۆکارەکان ڕێگاکەی لێ تێک بچێ ئاڕاستەکە پێویستە بگەڕێ تای دۆزێتەوە بەڵام ئامێرە و کاراسانی بۆ کردووە لە ڕێگەی قیبلە نمایەکەوە ئاڕاستەکەی بۆ دیاری ئەکاتەوە دووبارە. ئەمە ئەگەر چاڵەش هەر لەبەردەما بێت وەکو ئەلارمێک نیشانی ئەدا؟ بۆ هەبوونی چاڵ version ێکی ترمان هەبوو کە بەداخەوە لە ئێستا بەردەست نەبوو، بەڵێ چاڵێکی پێ ئەوتیت و ئەو هەتا بە زمانی کوردی ئاماژەکانی پێ وتی، بەڵام ئەو لەبەرەوەی کە 2017 دروستمان کرد بەداخەوە خۆم هیچ نموونەیەکم لا نەما، ئەوانەی کە هەبوو هەمووی بردیان. ئەمەیانم دروست کردەوە هەر وەکو نمونەیەک کە هەبێت ئەو بە کوردی ئاماژەکانی پێ ئەوتی و حتا قیبلە نماکەشی کوردی بوو مەعلوماتەکانی هەمووی بە زمانی کوردی پێ ئەوتی و زۆر پێشکەوتر بوو لەمەی کە ئێستا لە بەردەستمایە ئەمە تەنها proposal ێکە ئێستا ئەگەر بەپێی ئەم گۆچانی دەستی من بێ قیبلە بەم شێوەیە واتە بەم شێوەیە باکوور و باشوور و ڕۆژهەڵات و ڕۆژاوا لە یەکتر جیا ئەکاتەوە و کەسەکە ئەتوانێت دووبارە ئاڕاستەکەی خۆی باشە بدۆزێتەوە. نابینایان تا چەند سوودیان لەم ئامێرە بینیوە لەم گۆچانەی بەڕێزت دروستت کردووە داهێنانت تیا کردووە بینیوە؟ وەکو سوود سوودێکی زۆریان لێ بینیوە بەڵام ئێمە کێشەیەکمان هەیە ڕێگاوبانەکەمان هەند لە هەندێک شوێنی کەمە کێشەی بەرز و نزمیمان هەیە بۆیە بەڕاستی نەک ئامێرێکی بەو شێوەیە لە هەندێک شوێنا ڕەنگە بە چاوێکی تەبیعیشەوە نەتوانین کۆنترۆڵی بکەین بەداخەوە کە لەم دوایانە لە هەندێک شوێنا بینیمان سەری manhole ەکانیان لابردبوو برابوو ئەمە کێشەی گەورەی دروست کرد کە ڕەنگە لە دانەیەکیانە ئەم ئامێرە پێی بگیرێ لە شوێنی ترا پێی نەگیرێ بۆیە ئەبێ ئیعتیماد هەر بکاتە سەر ڕێگا فیزیاییەکە بە جوڵاندنی گۆچانەکەش، بەڵام ئەتوانین بڵێین 50% بۆ 60ی کارئاسانی بۆ ئەکات کە ئەمەش ئەتوانین بڵێین بە نیسبەت ئامێرەکەوە ڕێژەیەکی بەرزە یانی ئامێرێک ناتوانێت بە تەواوەتی شوێنی چاو بگرێتەوە بەڵام ئەو نیسبەیەش هەر ئەتوانین بڵێین نیسبەیەکی بەرزە و و ئەکرێ ئێمە هەر لەسەر ئەم بەردەوام بوونە ئەگەر بۆ نمونە من هەموو جار نمونە بە سەیارەیەنم و سەیارەکە یەکەم جار دروست کرا بە ئامێری سەلاجەی کۆن دروست کرا، سەلاجەی کۆنیان هێنا و سەیارەیەکیان پێ دروست کرد، بەڵام هەر ئەو سەیارەیە بووە بەم سەیارەی ئێستا کە هەر ئەوەیە باڵی نییە. کەواتە ئێمە ناکرێت بڵێین ئەم شتە مادام 60% ئەنجامەکەی پێکێ بڵێین وازی لێین، نەخێر 60%ەکەین ساڵی دواترێکین 80% ساڵی دواترێکین 100% کەواتە update بۆ ئامێرەکان و ڕۆبۆتەکان هەیە کە دروست. بەڵێ، بە نموونە ئەوەی کە لە بەردەستما بێ ئێستا ئەمە کاتژمێری زیرەکە یەکەم جار بەم جۆرە بوو، کۆمەڵە تایبەتمەندی تیا بوو، ئەتوانم بڵێم ئەمە یەکێک بوو لەو ئامێرانەی کە هەتا بەغداد ڕۆیشت و گۆچانە زیرەکەکە تا نەرویج ڕۆیشت تا ئیمارات ڕۆیشت چکە بەلایەنەوە شتێکی سەرنجڕاکێش بوو. ئەم ئامێرە سەرەتا ساڵی 2018 بوو یان 19 بوو دروستمان کرد. عەدەدی 75 دانەی لێ دروست کرا، ئەگەر لە عەدەدەکە غەڵەت بووم هیوادارم مامۆستا عوسمان بۆم ڕاست کاتەوە چکە و باشتر بیرێتی. 75 دانەمان لێ دروست کرد، بەهۆی سەرکەوتوویەکەی دواتر 100 دانەکەمان دروست کرد. دواتر 150 دانەمان، 150 دانە تقریبا نزیکی 300 دانەمان دروست کردووە. بەڵێ 150 دانەمان لەم کاژمێرەیان دروست کرد کە ئەمەیان زۆر پێشکەوتووتر بوو و کاتی بانگەکانی تیا بوو کە نابینایان زۆریان حەز پێی بوو و quality سەوتەکەیمان پێش خست و هەروەها یەکێک لەو تایبەتمەندیانەی کە زۆر خۆم پێم جوانە بۆیە دامنا ئەوەیە ڕۆژ و شەوت بۆ دیاریەکا واتە ئێستا بۆ نمونە گەر گوێی لێگرین. کاتژمێر 9:27 خولەکی بەیانییە. ئەگەر هیچ کاتژمێرێک نییە لە دنیا پێی بڵێ بەیانییە یان عەسرە یان شەوە ئەم پێ دەڵێ ئەوە گرنگییەکی باشی بۆ نمونە گەر بچینە دوای سەعات یانزە پێت ئەڵێ پێشنیوەڕۆیە بچینە دوای سەعات دوو تەبعەن ئەمە لە زستان و بۆ هاوینە گۆڕێ بە نمونە لە زستانە سەعات چوار و نیوی ئێوارە بانگی مەغریب ئەکات تەقریبەن بەڵام لە هاوینە عەسرە. ئەم ئەوەش جیاکاتەوە لە ڕێگەی کاتی بانگی شارەکەتەوە دووبارە خۆی calibration ئەکاتەوە و پێت ئەڵێ ئایا ئەو کاتە عەسرە یان ئێوارەیە و کۆمەڵە تایبەتمەندی زۆر وردترمان تیادانا و version ی دوای ئەویش کە update مان کردەوە کاتژمێرێکە. ئەگەر پەنجەیەکی بانی بزانی هینا ها چەنی چلەیە ئیسە. ئێستا بزانین چەنی چلەیە بەڵێ ئەوەش تایبەتمەندیەکی جوانە. پێ دەڵێ چەنی چلەی زستان یا چلەی هاوین تێپەڕ. بەڵێ. ئا ئەو چلەی هاوینە زۆر گرنگە بزانین لە کەی. با بزانین کەی لەم گەرمایە ڕزگارمان ئەبێ. بەخوا. 25 ڕۆژ لە چلە تێپەڕیوە. 25 ڕۆژ لە کەواتە چلە ئەمڕۆ تێپەڕ. بیست و شەشەمینە چونکە ئەڵێ تێ 25 ی تێپەڕیوە کەواتە ئەمڕۆ بیست و شەشەمین حەتا پلەی گەرمیشی تیایە. پلەی گەرمی 33 پلەی سەدییە. چەنی ماوە بۆ نوێژی نیوەڕۆ؟ دوو کاژمێر و 40 خولەک ماوە بۆ بانگی نیوەڕۆ. دوو کاژمێر و 40 خولەک ماوە بۆ بانگی نیوەڕۆ یانی ئەوانەشە هەمووی پێ ئەڵێ. حەتا شتێکم ئیزافە کرد کە ئەمە بەداخەوە لای خۆمان تا حەدێک بایەخی کەم بۆتەوە کە ساڵنامەی کوردی ئەتوانم بڵێم مۆرکی ئێمەیە بەڵام لەم ئامێرە دووبارە زیندووم کردەوە. نۆزدەی خەرمانانی 2723 ی کوردی. ئەو تایبەتمەندییەشی تیایە کە ساڵنامەی کوردی. کەسێ پرسی لەسەر شەقام دانێ لەوانەیە ساڵی کوردی و پێ نەزانێ یانی چەندی ساڵی کوردی. کاک سەروەر ئەگەر باسێکی نوێترین version ەکەمان بۆ بکەی ئەوەیان چۆن چی بوو بەردەستە؟ ئەمەش هینی ساڵی 2021 ە نوێترین version نییە، ئەم ئامێرەیان لە ڕێگەی دەنگەوە توانی تەحەکوم پێ بکەی واتە بۆ ئەو کەسانەی کە هەم نابینان و هەم دەستیشیان لەدەست داوە جا ئیتر بە هۆکاری مین بێ بە هەر هۆکارێک بە ڕاستی ئێمە بێ ئەو پەڕی ڕێزیان لێگرین چونکە ئەوان ژیانی خۆیان دانا لە پێناو ئێمەیە. فلەبەرئەوە ئەم ئامێرەم دروست کرد کە لە توانای هەیە لە ڕێگەی دەنگەوە تەحەکومی پێوە بکرێ. ئێستا هەوڵین تاقیکەینەوە بەس بەداخەوە ئێرە noise ێکمان هەیە گەر ئەو noise ە بیهێڵێت تاقیکەینەوە. پلەی گەرمی. پلەی گەرمی 34 پلەی سیلیزییە. چەنی مانگە؟ نۆزدەی خەرمانانی 2723 ی کوردی. کاتژمێر چەنە؟ کاتژمێر چەنە؟ کاتژمێر 9:29 خولەک. تەبعەن یەکێکی تر لە تواناکانی ئەم ئامێرە ئەوەیە کە ئەتوانی تەحەکومی ئامێرەکانی ناوماڵی پێ بکەی. بە نمونە وەک باسمان کرد کەسێکی دەستی نەمە ناتوانێت پەنجە بنێ بە کۆنترۆڵەکەیا بۆیە لە ڕێگەی ئەم ئامێرەوە ئەو شتانی کە ئەتەوێ register ێکەی یاخود define ێکەی یاخود ئەیناسێنی پێی دوای ئەوەی کە پێت ناسان کۆدێکی hexa هەیە لەسەر کۆنترۆڵەکە ئەم وەری ئەگرێتەوە دوای وەرگرتنەوەی بۆ نمونە تۆ کۆنترۆڵی تەلەفیزیۆنەکە ئەتەوێ بیخەیت ناو ئامێرەوە ئیتر لە ڕێگەی ئامێرەوە بە voice تەحەکوم بۆ ئامێرەوە ئەکەیت باش. یاخود موبایلەکە لە ناوماڵە لێ ون بووە بە Bluetooth connect بووە بەم ئامێرەوە لە ڕێگەی Bluetooth ەوە پێڵی کوا موبایلەکەم ئەویش بۆتە دۆزێتەوە. جا خۆی گرنگیەکەی لەوایە بە زمانی کوردیشە. جا کاک سەروەر ئێستا ئەوەی کە تۆ داتهێناوە با بڵێین بناغەیەکی زانستی زۆری ئەوێ خۆ چی تەواو کردووە ئەم بناغە زانستیە چۆن تۆ دەستت کەوتووە با بڵێین پێی شارەزا بوویت؟ بەڵێ من وەکو کارکردن هەر لە پێنج ساڵیەوە حەزم بۆ ئەم بوارە هەبووە بەڵام لە 2012 ەوە ئیتر دەستم کرد بە programming کە ئەو کاتە توانم بڵێم نازانم لە پۆلی پێما بێ هەشت بووم ئیتر سپاس بۆ خوا هەر بەردەوام بوو تیا تا چەند زمانێکی کۆمپیوتەر شارەزاییم پەیا کرد لەوانە جاڤا و سی شارپ و سی پڵەس پڵەس و سی و کەمێکیش لە پایسن. وەکو خوێندنیش من لە پۆلی دوانزە حەزم بە بەشێک بوو قەدەری خوا نەگونجا بەڵام ئیتر یەک دوو ساڵێ تەئخیرم کرد بەڵام هەر لە ئینتەرنێت بەردەوام بووم لە کۆرسە ئۆنلاینەکانا وەکو کۆرسەکانی یودیمی کە سایتێکی زۆر بەهێزە بۆ فێربوون. توانم بڵێم زانکۆیەکە ئێستا خۆی بۆ خۆی لەوێ بەردەوام بووم لە خوێندن تا لە کۆمەڵە بوارە زانیاریم پەیا کرد بە تایبەت لە hardware design و software. ئەم ئامێرانەش کە دروستم کردووە هەر بەشێک بوون لەو بەرهەمانەی کە لەو زانستانەیە چنیومەتەوە. و بەڕاستی بێ ئەوەش بڵێم کە ئەگەر ڕێکخراوی ڕۆشنایی دڵ نەبوایە یاخود مامۆستا عوسمان کە بە تایبەت زۆر هەوڵی یاوە، بەڵێ ئەندامەکانی تری زۆر زۆر چالاکن بەردەوام ئەڵێن ئەبێ ئەم بوارە بەردەوام بمێنێتەوە بەشێکی تایبەتی بۆ تەرخان کرێ، بەڵام مامۆستا عوسمان زۆر بە تایبەت کاری بۆ ئەکات کە ئەبێ ئەم بوارە بمێنێتەوە و ئەتوانم بڵێم ئەوانیش بەشێکی سەرەکین، پایەکی سەرەکین لە تواناکانی منە، چونکە ئەگەر ئەوان نەبن بەڕاستی من ڕەنگە بتوانم تەنها یەک دانەی لێ دروست کەم بۆ خۆم ناتوانم بیبەخشم بەو خەڵکە، بەڵێ دەستت خۆش بێت. تواناکانمان مەحدودە بێ ئەو کاتە. بەڵێ با بێمە لای دکتۆر عوسمان. دکتۆر عوسمان بەڕێزتان لە پای ئەوەی کە لە چەند ڕۆژی ڕابردووە کە وەک بەڕێزت باست کرد خەڵاتتان دابەش کرد بەسەر خوێندکارە یەکەمەکانە یان خوێندکارە دەرچووەکانە کە خاوەن پێداویستی تایبەتن لەگەڵ ئەوەشا خەڵاتتان دابەش کرد یان ڕێزلێنانتان کرد بۆ ئەو کەسانەی کە ڕەنگە خاوەن پێداویستی تایبەت نەبن بەڵام هاوکاری وەکو خۆبەخش هاوکاری ڕێکخراوەکەی ئێوە ئەکەن. کاری ئەو کەسانە چییە؟ یەکێکی وەکو کاک سەروەر کە هاوکارێکی باشی ڕێکخراوەکەتانە، ئێوە چۆن توانیوتانە هاوکاری کاک سەروەر بکەن؟ ئایا خاوەن پێداویستی تایبەت پێویستی بەوەیە زیاتر لەلایەن حکومەتەوە هاوکاری بکرێن یان یەکێک وەک کاک سەروەر پێویستی بەوەیە کە زیاتر لەلایەن بازرگانانەوە یان لەلایەن حکومەتەوە دەستگیروی بکرێت؟ ئایا کراون یان نەکراون؟ بەڵێ وەڵا ئەوەی کە جێی سەرنج بێ یانی ئێمە هەر هەنگاوێکمان قەرزاری ئەو چاوساخانەین هەر لە بەڕێزتانەوە کە پرۆگرامەکەن لەگەڵ ئێمە و ڕاستیەکان دەرەخەن بۆی کە توانای ئەو ڕێکخراوە چیە و هەموو ئەوانەش کە لەناو ڕێکخراوە کارەکەن لەگەڵ ئێمە یانی ئێمە کە بە سەیارە بڕۆین بۆ شوێنێ ئەبێ شۆفێرێک چاوساخمان بێ کە لەناو ڕێکخراوەکە کارەکەین و لە دەست گرتنمان و هەموو ئەو شتانەی پێویستەکە هەمووی چاوساخ کە لەگەڵمان کارەکا تەنانەت ژەمە خواردنی ناو ڕێکخراوەکە کە دروست دەکرێ هەموو ئەمانە چاوساغ ئەیکەن کە لە کاتێکیشا نابیناشمان نەیە هەردووکیان هاوسەرەکە نابینان 100% و لە ماڵی خۆشیانە هەموو جۆرە خواردن و بەڕێوەچوونێکی ژیان بەڵام ئەمە سنووردارە ناو چوارچێوەی ماڵێکە بەس لە ناو ڕێکخراوە ئیشەکە فراوانترە بۆیە ئێمە هەمیشە خۆمان بە قەرزاری ئەو چاوساخانە ئەبین بۆیە لە ڕۆژێکی ئاوا کە ئێمە ڕێزلنانیان بۆ ئەکەین بۆی وەکو وەفایەک دەری خەین کە ئێمە بە وەفاین بۆ بینین و چاوەکانی ئێوە کە لەبری چاوەکانی ئێمەیە وە دەستگرتنی ئێوە ئێمە هەمیشە خۆمان بە قەرزارتان نەزانی وە هەموو ئەو خێرخوازانەش کە هەنگاو بە هەنگاو لە پشت ئێمەوەن کە باوەڕیان بە ئیشەکانی ئێمەیە ئێمە هەموو ئەو خێرخوازانەش ڕێزلنانمان بۆ کردوون وەکو وەفایەک بۆ ئەو پشتگیریانەی ئەوان وە نابیستان و نابینایانیش ئێمە کە هەمیشە ئەو ڕۆژە گرنگی پێ ئەین، مەبەستمانە کە گرنگیدان بە بواری خوێندن یەکێکە لەو پایە سەرەکیانەی کە بەردەوام کاری لەسەر بکەین و ئەو ڕێزلانانەی کە ئەکرێت تەنانەت ئێمە یانی جیاوازیش ناکەین ئەو کەسەی کە دوێنێ بڵێن پێرێ خەڵات کراوە ڕێزلانی بۆ کراوە مەدالیا ئاڵتونی پێ بەخشراوە خەڵکی هەولێرە کە نزیکی بڵێن 94.5 ی هێناوە لە پۆلی دوانزە. بۆیە ئێمە هەر نابینایە لە هەر شوێنێ بێ و گرنگ ئەوەیە کۆنەمرەکانی بەرزترین بێ ئێمە مەدالیای ئاڵتونی پێ ئەبەخشین و هەموو ئەو یەکەم و دووەم و سیامانەش کۆ ئەکەینەوە لە ئامادەیەکانا کە تەشجیعیان بکەین کە بەردەوام بن لەسەر خوێندن و منافەسە و کێبڕکێ بکەن لەسەر بە دەستهێنانی مەدالیای ئاڵتونی و ئێمە بەڕاستی شانازی ئەکەین بەو بەڕێوبەرانەی لە ناو مەکتەبەکانیانە کە داوا ئەکەن خوێندکاری نابینا بچێتە ناو ئامادەیەکەیانەوە چونکە ئەڵێ سەری مەکتەبەکەمان بەرزەکاتەوە بەو کۆنەمرە بەرزانەی کە ئەیهێنێ. یانی لە سەری سایەق مەسەلەن پار 98 point 5 و شانیا کە 93 point شتێکی هێناوە ئەمە جێی شانازیە نابینایەک کچێکی نابینا کە ئەم کۆنەمرە بەرزە بەدەسێنێ و ئێمە هەمیشە هەوڵ و تێکۆشانمان لە پێناو ئەوایە کە خزمەتکارێکی باشتر بین و کارئاسانێکی باشتر بین و حکومەتیش ئەبێ ئەم هەنگاوانە ببینێ و ئەم داهێنانەی کە کاکە سەروەر ئەیکا بەڕاستی ئەگەر لە ڕووی دامەزراوەوە کاری لەسەر بکرێ و پشتگیری باشی هەبێ لەباتی ئەوەی کە بە کوالێتیەکی مامناوەند دروست کرێ بە کوالێتێکی باشتر دروست ئەکرێ و ڕێژەیەکی زیاتر تا ڕێژەکە زۆرتر بێ بڵێین تێچوەکەی کەمتر ئەبێ ئەمە هەموومان ئەو واقیعە ئەزانین یانی شتێک کە زۆر زۆری لێ دروست کرێ یانی ئەو کاتە تێچوەکەی کەمتر ئەبێ من پێنج ساڵ لەمەو پێس لەمەو پێش هەوڵما کاژمێری دەنگی کوردی دروست کەم لە سین برادەرێک 40,000 دۆلاری تەرخان کرد کەوا ئەو سەعاتە بەس بەدی بێ بۆ نابینا بۆ بە دەنگی کوردی بەڵام لە سین هەر سەریان لێ دەرنەکرد دەنگی کوردی چۆن بەکار بێنە ناو کاژمێرە. بەڵام ئێستا کاک سەروەر توانیویەتی؟ کاک سەروەر بە 1000 دۆلار دروستی کرد 40,000 دۆلار دروستی نەکرد بەس کاک سەروەر بە 1000 دۆلار دروستی کرد لە سلێمانی بۆیە ئێمە بەڕاستی سوپاسی کاک مەریوانی حاجی جەمال و هەموو ئەو کەسە بەڕێزانە ئەکەین کە هەنگاو بە هەنگاو لە پشت کارەکانی ئێمەوەن چونکە بەڕاستی لە ڕووی تێچوو ئەگەر ئەو پارەیە دابین نەکرێ کاک سەروەریش لە ئیشەکە و لە داهێنانەکەی ئەوەستێ و ئێمەش ناتوانین کار بکەین بۆیە ئێمە هەمیشە ئەبێ هەوڵ بەین کە ئەو خزمەتانەی ئەیکەین بە گشتی بێ. و بڵێین زۆرتر بێ ڕێژەکە و تێچوەکەی کەمتر بێ. بەڵێ کاک سەروەر بێینەوە لای بەڕێزت ئەگەر ئامێرێکی تر هەبێ بتەوێ بۆمان تاقیکەیتەوە ئەو پەرداخە ئەوانەمان هێنا نازانم ئەگەر سەیرێکی ئەو ئامێرەش بکەین و لەگەڵ ئەو ئامێرەشا بۆمان باس بکەیت ئەم ئامێرە بۆچی بەکاریەت و و باسێکمان لەوەش بۆ بکەی کاک سەروەر تا چەند گرنگە بەڕێزتان کە ئەم داهێنانەتان کردووە لە فیستیڤاڵە ناوخۆییەکانا بەشدار بن و ئایا بەشدار بوون تیایا و دواتر ئەم کارانەتان بەرنە دەرەوە لە فیستیڤاڵەکانی دەرەویشا بەشداری پێ بکەن؟ بەڵێ ئەم ئامێرەی کە لەبەردەستمایە ئامێرەکە پێی وترێ پەنجەی نابینا بۆ ئەو خانمانەیە کە زیاتر لە ماڵەوە کار ئەکەن بە نمونە کاتێک کە ئەوێ پەرداخێک ئاو پڕ کات یان سوراحیەک ئاو پێویستە لە بەشی سەرەوەی سوراحیەکە پەنجەی دابنێت بۆی کە بزانێت پڕ ئەبێت بەڵام ئەگەر کەسێک لە ماڵیان بێ بۆی کە ئیحراج نەبێت ڕەنگە بڵێ بەرامبەرەکەم حەزی بەو شێوەیە نیە یان دواتر بێزی نەیە بیخواتەوە بۆی ئەم پەنجە smart ە دانێت لەسەر پەرداخەکە یاخود لەسەر سوراحیەکە لێرە دوو بەشی هەیە کاتێک کە ئاو ئەگاتە ئەو ئاستەی کە پێویستە ڕاستەوخۆ ئەم ئامێرە active بێت و دەست بە vibration یاخود هەزەکردن ئەکات، لە کاتی هەزەکردنەکە نابیناکە ئەزانێت کە ئیتر پەرداخەکە یاخود سوراحیەکە پڕ بووە و پێویستە ئیتر ئەو شتەی کە تێی ئەکات ڕایبگرێت کە ئەمە سوودێکی زۆریان پێ ئەگەیەنێ بەڕاستی لە ئیحراج بوون دوور ئەکەوێتەوە زۆر کات کاتێک کەسێ یەتە ماڵیان. بۆیە سوودێکی یەکجار باشە گەیەنێ و خۆشبەختانە عادەتێکی بەڵێ بۆ تەواوی ئەو مادانەی کە شل بن کێشەی نییە لەگەڵ هەمیانە کارەکە و auto power off یشە دواتر خۆی ڕاستەوخۆ ئەکوژێتەوە توانم بڵێم باترێکەی بەشی چەند ساڵێک ئەکات. باشە ئەتوانین تاقیکردنەوەکەی ببینین کاک سەروەر؟ بەڵێ تاقیکردنەوەکەی بەم جۆرەیە گەر. شوێنەکەم تۆزێک بگونجێت. دەست خۆش. باشە ئێستا بەم جۆرە ئەمە ئەخەمە ئێرە. تەواو ئێستا لای من ئەمە هەزە ئەکات بەس بەداخەوە لەبەرەی دەنگ نییە من ناتوانم ئێستا چۆن پێت بڵێم کە ئەمە هەزە ئەکات. بەڵێ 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 هەزەی هەیە لە دەسا دە دەسا. بەڵێ بۆی کە بەرامبەرەکەشی بێزار نەکات سەوت بێت تەنها هەزەی هەیە و. تەبعەن پێشتر بە دروستمان کرد بە دەنگ ئەڵێ وریا بە پڕ بوو. بەڵێ پێشتر version ێکی تریمان لێ دروست کرد ئەو زیاتر وەکو چاپاڵێوێکیش کاری ئەکرد کاتێک کە چاکە پڕ ئەبوو ئەید وریا بە ئاگدار بە پڕ بوو. بە سەوتی کوردی بوو ئەویان. بەڵێ کاک بەڵام ئەمەیان لەبەر عەدەدەکەی زۆر بوو توان با تێچۆگەی کەم بێتەوە ئێمە هەدەفمان زیاتر زەروریاتەکەیەتی لەمەیانە بۆیە سەوتەکەمان لابرد بۆی تێچۆگەی کەم بێت و بتوانین عەدەدێکی زیاتری لێ بەرەم بێنین خزمەتگوزاریکی زیاتر بێت. بەڵێ کاک سەروەر سەبارەت بە بەشداری کردنت لە فیستیڤاڵە ناوخۆییەکانا و گرنگی ئەو فیستیڤاڵانە کە بەشدار بووی تیایا؟ بەڵێ ڕاستیەکەی بەم ئامێرانە لە پێشانگایەک یاخود ڤیستیڤاڵێک بەشداریم کرد ئیمساڵ بەناوی Tech Fest، Tech Fest 2023 کە بە سەرپەرشتی بەڕێز کاک قوباد بەڕێوەچوو. ڕاستیەکەی ئەو کەسانەی کە لەوێ ئامێرەکانیان نەبینی هەندێکیان باوەڕیان نەئەکرێت ئەمە لەوانەیە شتێکی تەجیل کراو بێ و هیچی تر چونکە پێشتر نەیان بینی بوو. حەتا کاک قوباد خۆشی کە بینی توانم بڵێم تا حەدێک پێیان سەیر بوو یەعنی چەندین جار ڕووبەڕووی پرسیار بوومەتەوە ئەڵێ ئەمە تەنها بۆ ئەمڕۆ ئەم کاتانەو تیا save کردووە یان تەنها بۆ ئەم دەقەیە ئیش ئەکات وا ئەزانن شتێکی تەجیل کراوە چونکە بە جۆرێک ئەیخوێنێتەوە وەک پێشتر گوێمان لێی بوو حەتا من هەموو جارێ مامۆستا عوسمانی کاوە سەعبە دەڵێ ئەگەر جیازەکە ئیشیشی نەکرد من خۆم ئەیخوێنمەوە یەعنی سەوتەکان بە جۆرێ لە یەک نزیکن بەو جۆرە نییە بڵێ کاتژمێر یانزە و ئەوەندە خولەک. ها بەم جۆرە نیە بەڵکو ئەڵێ کاتژمێر لێرە ئەگەر ئاماژەیەکیش بەوە بەین کە کاک قوبادی بەڕێز کە ئامێرەکانی بینی بەڵێنی ئەوەی پێیاین کە لە نزیکەوە دیدارێکمان لەگەڵا ساز بکا و زیاتر ئاشنا بێ بە کارەکانمان و تا ئەمڕۆش هەر چاوەڕێی ئەو دیدارەین بەڕاستی بۆ ئەوەی لە ڕێگەی ئەویشەوە بتوانین خزمەتێ بە چین و توێژی نابینایان بکەین. ئیشەڵا کە وابێ. بەڵێ. وە بەڕاستی من تەئکیدیشم کە هاوکاری ئەکات چونکە ئەو کاتەی کە ئامێرەکانی بینی زۆر سەرنجڕاکێش بوو بەلایەوە. جا ئیتر ڕەنگە بەهۆی مەشغەڵەتەوە هەندێک جار ئینسان ئەکرێ شتی بیر بچێتەوە و زۆر تەبیعیە ئیشاڵڵا دیدارێک هەر ئەبێت و یەکێکی تریش لەو شتانی کە زۆر سەیر بوو لە Tech Fest ئەیان بینی و بەلایانەوە سەیر بوو بەڵێ. گۆچانەکە بوو یاخود ئەو ئامێرەی کە بە دەنگ قسەی لەگەڵەکەی چونکە بەڕاستی بە تایبەت ئەو ئامێرەی کە بە دەنگ قسەی لەگەڵەکەی تا ئەم دەقەیە نەبووە بە زمانی کوردی بە زمانەکانی تر هەیە بەس بەداخەوە بە زمانی کوردی نەبووە بۆیە توانم بڵێم یەکەم کەس بووم کە ئەو ئامێرەم دروست کرد کە بە زمانی کوردی بتوانێت قسە بکات یاخود قسەی لەگەڵ کەی یاخود قسەت لەگەڵ کە ینی بە هەردوو بارودۆخەکە پێشتر نەمبینی بوو ئەگەر هەش بوو بێت من نەمبینی بوو و زۆری بەدواچووم نەمبینی بوو پێشتر هەبوو بێت. دایکی نابینای لایە؟ light ی نابیناشم لایە بەڵێ ئامێریک ترمان هەیە light ی نابینایە جا ماشەڵا ئامێرەکان و نە زۆرە نەبێ زین کەوتە کوێ. باشە کاک سەروەر ئەم داهێنانانەی جەنابت کە ئاوا بەم شێوەیە بۆ نمونە هەر گۆچانە زیرەکە کە باست کرد لە دەرەوەی هەرێمیش تەنانەت ناوبانگی بەدەست هێناوە وا هەیە کە بۆ نمونە هیچ کۆمپانیایەک لە دەرەوە پەیوەندیت پێوە بکا بۆ وەی کە بەیەکەوە ئیشێکی هاوبەش بکەن؟ ڕاستیەکەی پێشتر ئەو پرسیارەم زۆر لێکراوە وەڵامەکەی بەم جۆرەیە. ئەو ڕێک ئەو کۆمپانیانەی کە کارەکەن هەدەفی کەمینەیان با بڵێین خزمەتکردنە، بەڵێ هەدەفیان خزمەتکردنە، بەڵام هەدەفی سەرەکیان پارە پەیاکردنە. ئەشتوانین بڵێین چینی نابینا یاخود چینی خاوەن پێویستی تایبەت چینێکی کەم دەرامەتن بە عام. یانی بۆ نمونە شەریکەیەک یەت موبایلێک دروست ئەکا پارە لە خەڵک وەرەگرێ، بەڵام شەریکەیەک بێت کاتژمێر دروست کا بۆ نابینا ئەزانێ بێ بە هەرزان بیفرۆشێ کەواتە نایەت کاری تیا بکا. بۆیە کەمترین شەریکە تەسەورەکەم لە تەواوی دنیای هەبێت کە ڕەنگە زۆرترینیان لە کەنەدا بن زیاتر خزمەتگوزاری بڵاوەکەنەوە بۆ نابینایان نابیستان و هەتا دوایی بۆیە کەمترین کاری بۆ ئەکرێت لەبەر ئێمە بوارێک نییە کە پارەی تیا پیاکرێت بۆیە ئەو کۆمپانیانە زیاتر هەدەفیان پارە پیاکردنە وەک لە خزمەتکردن. باش light ەکەمان بۆ تاقیەکەیتەوە؟ light ەکەش بە نزیک. ڕۆشنایی دڵ بۆ خزمەت. ئەم light ە تایبەتمەندیەکەی چییە؟ وەک گۆچانەکە نییە ئاسان بەدەستە واتە لە ڕێگەی ئێستا من ئەم power bank ەم گەورەیە توانیت power bank ێکی بچکۆلە بەکار بێنیت ئەخرێتەوە گیرفان یاخود دەیخەیتەوە جانتاکەت وەکو گۆچانەکە نییە شوێن گرێت و تایبەتمەندی زیاتری تیایە لەوانە ئەتوانی بە tone ئاگدارت کاتەوە یاخود بە vibration. دۆخی لەرزین. ئێستا ئەمە دۆخی لەرزینە بە vibration ئاگدارتەکەوە یاخود دۆخی دەنگ. دۆخی قسەکردن. ئاگادار بە. بازم دەنگی ئافرەتیشی تیایە. ئاگادار بە. بەڵێ دۆخی سەوتی ئافرەتیشی تیایە. ئاگادار بە. ئەمە ئێستا کردمان بە سەوتی ئافرەت. ئاگادار بە. ئێستا بە سەوتی وە تایبەتمەندیکی تری ئەوەیە بۆ نموونە نابینایەک ئەوێ لە ماڵەکەیا قیاسی ژوورەکەی بزانێت بەڵام چۆن بیزانێت خۆ ناتوانێت مەترەکە بخوێنێتەوە بۆیە ئەمە مەتر پێویشە واتە مەترەکەشت پێ ئەڵێ لە ڕێگەی سەوتەوە. پێوانە. ئێستا ئەگەر ڕووی بکەینە. ئێستا بۆ نمونە توانێ ئەم ستۆدیۆی ئێمە بپێوێت چەند لە چەنە؟ حەدەکەی مەحدودە تا سێ مەتر و نیو بۆ maximum ەکەی چوار مەترە تا چوار مەتر توانێ بیپێوێ ئەو ستۆدیۆکەش. بەربەستەش کە لە بەردەمتە بۆ نمونە ئەڵێ مەترێک و 20 سانتی لێتەوە دوورە بەڵێ یانی ئەو ئەوەش نابینا پێڵێ. ئەزانێ هێشتا مەترێک و 20 سانتین دوورە لەو بەربەستەوە. ئێستا من هەوڵەدەم ئەگەر گەڵابەیە بێ سەیارەیە بێ دیوارێ بێ. بەڵێ. بەرزایی ئێرە بپێوین ئەگەر ڕووی بکەینە شتێک ئێستا نێوان باشە ئەوە لەسەر لەوێ بۆ ئەو مێزە بێ ڕەنگە؟ بەڵێ یەک مەتر و 53 سانتیمە بەینی من ئەو مێزە و ئەوەی کە گرینگ بوو تایە زیاتر مەترەکە بوو چکە تایبەتمەندیەکانی تری پێشتر لە گۆچانەکەیا هەبوون بەڵام لەمیشە دووبارەمان کرەوە لەبەرەوەی کە خزمەتێکی زیاتر بکات و وەکە بینین قەبارەی بچووکە و کێشی سووکترە لە هەڵگرتنە بەکارهێنانیشی ئاسانترە بۆیە ئەو تایبەتمەندی کە لە گۆچانەکە هەبوو لەمیشە دووبارە بەکارمان هێنایەوە و تایبەتمەندیەکی تری ئەوەیە light ێکی پێوەیە کە IR ە light ێکە نابیندرێ بە چاو ئەو ئامێرانەی ناو ماڵ وەکو سەلاجە وەکو مجەمیدە بەشێکی تری جیازیەکمان هەیە لەوان ئەبەسترێ بە موگناتیزە دای ئەنیت لەسەریان کاتێک کە ئەم ئامێرە بە ئیش کردووی ڕوو بکەیتە ئەو سەلاجەیە ئەو لەوێ یەکسەر ڵێ سەلاجە کاتێک کە ڕووی کەیتە مجەمیدە کە ئەڵێ مجەمیدە واتە بە قسە کردن وەک ئەوەیە سەلاجەکە خۆی قسە بکا بڵێ وە من سەلاجەم. ئامێرەکە ئەناسێتەوە. بەڵێ ئەم تیشکێک ڕوو ئەکاتەوە ئەویش کاتێک کە ئەو تیشکەی بەر بۆی نابیناکە بزانێت تەلەفیزۆن لە بەڵێ بۆی کە نابیناکە بزانێ تەلەفیزۆن لە کوایە یاخود ئەگەر ئەم خدمەتگوزاریە لە شوێنە گشتیەکانە دابندرێت زۆر زۆر ئیسفادەی لێ ئەکرێ نابیناک پێویست ناکا بە کەس بڵێ ئەرێ بەڕادێکی ئاو لە کوایە بچم تۆزێ ئاو بخۆمەوە یان سەتڵی خۆڵەکە لە کوایە و هەر بە سەتڵی خۆڵەکەیە سەتڵێکی خۆڵیشمان دیزاین کردووە کە تایبەتە هەر بە نابینایان کاتێک کە نزیکە بنەوە لێی بە سەوت ئاگداریان نکاتەوە کە ئەمە سەتڵی خۆڵە و ئەتوانێت و پێویستەیەکیان هەیانە بەکاری بێنن و کردنەوەی دەرگاکەشی سەری سەتڵە خۆڵەکە ئەویش هەر کارەباییە و تایبەتمەندیەکانیشی ئەتواندرێت دەستکاری بکرێت بە پێی بارودۆخی نابیناکان یاخود بە پێی بارودۆخی ئەو شوێنەی کە تیایدا ئەندرێت. بەڵێ دەستان خۆش بێ و سەرکەوتوو بیت کاک سەروەر و. وەڵا یەک شتی تری کاک سەروەر بڵێین بەڕاستی لێرە وەکو شاهیدیەک دەنگی کوردی لە سەرانسەری دنیا لەسەر کۆمپیوتەر بەس دەنگی کوردی نییە هەموو دەنگەکانی تر هەیە ئینگلیزی عەرەبی فارسی هەر دەنگێک لە جیهانا بەس وەکو زمان هەبێ بەس زمانی کوردی نەبووە خۆشبەختانە لە هەولێر دروست کراوە بەڵام لێرا یەک شت هەیە بەڕاستی دەنگی کوردی کە دروست کرێ تەقریبەن 500 هەزار دۆلاری تێ ئەچێ بەڵام کاک سەروەر بڕیاریا کە بە 20 هەزار دۆلار دروستی کا 500 هەزار لە کوێ 20 هەزار لە کوێ کە لەگەڵ خاتوو تەلار. بەڕێوەبەری ناوەندی یاسایی کاروباری یاسایی لە سلێمانی کە ئەو بەڵێنیە تێچوەکەی بگرێتە خۆی. مەبەستمان لێرە ئەوەیە کە یانی ئەم لە پێناوی خزمەتکردنا ئیشەکە نەک لە پێناوی مادیە چونکە 20,000 دۆلار لەگەڵ 500,000 دۆلار زۆر زۆری فەرقە. بەڵێ بێگومان سەرکەوتوو بن و نمونتان زۆر بێت کاک سەروەر و بەڕێزتان دکتۆر عوسمان سەرۆکی ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ نابینایان. بە هیوای کاری باشتر داهێنانی زیاتر بۆ بەڕێزیشت کاک سەروەر کە خزمەت بە خاوەن پێداویستی تایبەت ئەگەیەنێت. خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ لەگەڵمان ئامادە بوون.